داعش بوونەوە و گورزی کەمەشتێنیان لەو چەتانە وەشاند و چەندین گوندیشیان پاک کردەوە. هاوکات فەرماندەکانی پێشمەرگە تەئکیدیان کردەوە هێزەکانیان بەور ئاسا هەڵمە دەنێن بۆ لە ناوبردنی تیرۆریستانی داعش و ڕاوەدوونانیان لە خاچی کوردستان. ڕاشیانگەیاند هەموو کات لە ئامادەباشی تەواودان بۆ جەنگی دژ بە تیرۆریستان و دلێرانە هەڵمە دەبن و تا دوادڵۆپی خوێن ماندوونە ناسانە دەجەنگن. دڵنیاییشان دیایە هاوڵاتیان کە هەرگیز ڕێگە نادەن تیرۆریستان زیان بە خەڵک و خاچی کوردستان بگەێنن. بەرەبەیانی ئەمڕۆ کاتی هێرشی پێشمەرگە بوو بۆ سەر تیرۆریستانی داعش. لە سنووری محوری پێنج لە گەڵهاتنی کاتی دیاریکراو پێشمەرگە بەور ئاسا هێرشی برد و توانی بە پێی پلانێکی تۆکما چەندین ناوچە لە تیرۆریستانی داعش لە ماوەیەکی کەمدا پاک بکاتەوە. هێزەکانی پێشمەرگە تاکید دەکەنەوە کە دۆزەخ بۆ تیرۆریستان لە خاچی کوردستاندا دادەگرسێن و سەرجەم داگیرکەران و نارانی خاک بە سزای گەل دەگەێنن. دیارە ئەم بەیانەیە کاژمێر شەشونوی سەرربەیانی بە پیلانێکی تۆکمە هێزی پێشمەرگە و هێزەکانی بەرگرفریا کەوتن توانیمان هێرشێکی کتوپڕ بکەینە سەر ئەم گوندانە سەی خەڵەف و ئەم گوندانەی دەوروبەری بە شێوەیەکی زۆر باش کارەکانمان جێبەجێ کرد. دیارە داعش بەدەیان عبۆ و سەیارەی تۆقیتکرا و محاولەی زۆریان کرد بەڵام هیچیان پێ نەکرا. بۆ نمونە چەندین سەیارەی وەکو ئەم سەیارەیە کەوا دەستمان گرتووە بەسەریا ئەو هەموو تیئەنتەی تایە ئامادەیان کردووە بۆ ئەوەی بتوانن ڕێگری لە کۆنتترۆلکردنی ئەم گوندانە بکەن بەڵام هیچیان پێ نەکرا. پێشمەرگەکانیش لە سەنگەرەکانی بەرگریەوە باز لە ورەبەرزی خۆیان دەکەن و دەڵێن لە ئێستا داورەی ئەوان سەد لە سەتە و لە بەرامبەرش داورەی تیرۆریستان بە تەواوی داڕووخاوە و توانای بەرگری هێرشەکانی پێشمەرگەیان نەماوە. ئەوە تا کاتێک پێشمەرگە هێرش دەکات تیرۆریستان تەنها هەڵدێن و ئۆتۆمبیل و چەکەکانیان جێ دەهێڵن. بە خەڵکی کەرکووگەڵین ورایان بەرز بێ و بێخەم بن لە هەموو شتێ تا ئێمە لەم دەڤەرابین ئەوان بێخەم بن. چی بە تیرۆریستان دەڵێن تیرۆریستان کە ئەمڕۆ ناتوانێت بۆ چرکە ساتێکیش لە بەردەم هەڵمەتی هێزگای پێشمەرگەدا خۆی بگرێت چیان پێ دەڵێنەوە؟ وەڵای چیان پێ بڵێن ئێمە هەر ئێمەیان بینی کەس نەیزانی بەرەو جۆر ڕایان کرد. ئارەوەڵا ورایان هەر نییە ئەوە بیکەسیە ئەو ئەربیجیە ئەوە سەیارەیە خۆتانەیبن بە دۆشکەوە جیانیێڵا دۆشکێتر بێرەوە بۆی شان جێڵا هیچ ورەیەکیان نەماوە. بە کەرکووک کوردستانیان ئەڵام بێخەم بن بە تایبەتی کەرکووک ئازاد کراوە ئەم سنووررا تەلوەرد سەی خەڵاف وەکو بەرگری فریاکەوتن لیواایکی پاراستنی سلێمانی ورەمان زۆر بەرزا. ئەم ورەی لە هێزی پێشمەرگەم بینی لە پێش هەمەڕەکانە لە پێش دەبابەکانەوە بە ورەیەکی زۆر بەرزەوە هەڵمەتیان ئەبر بۆسە گوندەکانەوە بێ ئەوەی جۆ بدەنە هیچ مەترسیەک هیچ وەکارێکی داعش بەڕاستی ژوریان شکاوە و خۆیان لە بەردەستی هێزی پێشمەرگە ناگرن. ئێمە وەکو پێشمەرگە ورەمان بەرزە دایمەن ئامادەین لە سەنگەرەکانی خۆمانە ئامادەین تا دڵۆپی خۆمان بە کوش بدەین لەسەر خاچی کوردستان. ئێمە بە تایبەتی کەرکووک پیرۆز لە ئێمە زۆر ئێمە وەکو بەرگری و فریاکەوتن کە لەم قۆڵە و بەشداری ماکەدەم دیانە پاکەوە بووە سپاس بۆ خوا وەکو هێزەکانی پشتیوانی دووش پشتیوان مابوونە. هێزەکانی پێشمەرگەی کوردستان و هێزەکانی بەرگری و فریاکەوتن و هێزەکانی پشتیوانی دوو باوکاری تیمەکانی پوچەڵکردنەوەی بۆمبی ئاسایشی سلێمانی هێرشێکی بەرفراوانیان کردا سەر تیرۆریستانی داعش و توانیان لە ماوەیەکی کەمدا نزیکەی 110 کیلۆمەتری چوار گۆشە لە تیرۆریستانی داعش پاک بکەنەوە گورزی گورجک بڕ بە تیرۆریستانی داعش بگێنن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی سەی خەڵەف.